لەو کەناڵانەی شتێکی خۆش تێدانیەوە بۆ ئەخ برسیشم ئەزانی کەسیش لە ماڵەوە نییە. چی بکەم چی بکەم؟ ئا بچمە سەلاجەکە بزانم شتێکی تیاوی بیخۆین. با بڕۆین. دەڕۆم بچمە ناو سەلاجەکە بزانین چی تێدا نییە بخۆین. ئۆ ئاوی لیمۆ بەس ئیستفادەی چیە؟ ناخورێت. شتێ بکەین شتێ شتێ شتێ. بەش ناکەم. هێلکەشم نییە، هێلکە و ڕوونێکیش نییە بیخۆم. چی بکەم چی بکەم چی بکەم چی بکەم؟ هیچ خواردن نییە. ئۆ خێ خێش تێدا نییە. ئۆ شە نازانم شی لێنێم. شیش نازانم لێنێم. ئەو خەفەتەکەیە، خەفەتەکە ئەوەیە نازانم شی لێنێم، نازانم چی بکەم. چ دەکەیت و هەموو ئەو فڕانە لێ دەدەیەوە؟ خۆم شەوش کردیە. چی بکەم کاکە چی بکەم؟ بە قورئان خواردنێ خواردنە لە ماڵەوە نییە، ئێستا برسیشمە، کەسیشی لێ نییە ماڵەوە، بۆیە نازانم چی بکەم. مامەتەوە برسێتی ئێستا مرم. کێ لێیە؟ کێ لێرەیە؟ مستەر کینگ. مستەر کینگ ڕێگەیەکی چارەی بۆ دۆزیوەتەوە کە تاوەکو بە ئاسانترین شێوە خواردنەکە دەستکەوێت. ئێ دەڵێ چارە چارە دەی چارەسەرێکم بۆ بدۆزەرەوە لە ڕێی application ەوە. Application؟ بەڵێ بەڵێ application. Application ەکە بە ناوی لەزۆ ئیتسە. دەتوانین لە ڕێی لەزۆ ئیتسەوە بە شێوەی delivery خواردنەکەت کە ویست بێتە پێش دەرگەی ماڵەوە لە ڕێگای مۆبایلەکەت دەتوانیت داوای بکەیت. فشەیە فشەیە Application ەکە ئایفۆنم پێ گالاکسی و دەخوا بلوم ناخوا شتە. هیچ کێشەیەکی بۆ iOS و ئەندرۆید نییە، چونکە لەزۆ ئیتس لە هەردوو سیستەمی ئەندرۆید و iOS بەردەستە، واتە ئایفۆن و گالاکسی. هیچ کێشەیەک نابێتن، دەتوانین لە هەردوو سیستەمدا download بکەین. ئێ یعنی هیچ کێشەیەکی نییە لە هەردوو سیستەمەکە دەبێ، یعنی بۆمیش دەبێ سەتوان download بکەم؟ بەڵێ بەڵێ. ئێ باشە ئەو application ەکەم download کرد، ئەدی چۆن خۆ تۆمارکەم؟ ئەڵێ خۆ تۆمارکەم نازانم چ، خۆ چۆن خواردن داواکەم؟ دە زوو کە دەی زوو کە دەی. وە شێوازی خۆ تۆمارکردن و چوونە ناو Application ەکە و وە داواکارنی خواردنەکان بەم شێوەیە. کاتێک application ەکە download کرد لینکەکەیم دانابوو لە description، اینجا application ەکە دەکەینەوە و خۆمان تۆمار دەکەین. سەرەتا داوای ژمارەی تەلەفۆن دەکا، تۆ ژمارەی تەلەفۆنەکەی خۆت دەنووسیت بەم شێوەیە و پاشان دەتوانیت هەر زمانێکت بێت هەڵبژێریت. و لە ئێستادا لە شاری هەولێر و دهۆک بەردەستە، بەم زوانە لە شاری تریش بەردەستە بێت. و پاشان verify مان کرد، خۆی تۆماتیکی کۆدەکە بۆ دێتەوە، پێویست ناکە کۆدەکە کۆپی بکەیت، خۆی تۆماتیکی داخل یەکات. و پاشان ناوی خۆت دەنووسیت لە سەرەتا، واتە ناوی یەکەم و ناوی دووەمت دەنووسیت بەم شێوەیە. و پاشان ئیمێڵەکەی خۆت دەنووسیت ئەگە پێویستی کرد بۆ زیاتر پاراستن. و لە بەشی خوارەوە ڕۆژی لەدایکبوونت هەڵدەبژێریت و پاشان ڕەگەزەکەت کە ئایا نێریت یا مێ یان شتێکی تر. و پاشان sign up. و بەم شێوەیە application ەکەمان بۆ دەکرێتەوە و چەندین چێشتخانەی تێدا ئەتوانیت هەڵبژێریت. کلیک لەسەر چێشتخانەیەک بکە. خواردنێک هەڵبژێرە. دوای ئەوە کلیک لەسەر بڕی پارەکە بکە، خواردنەکەت دەچێتە ناو سەبەتەی کڕین. دواتر کلیک لەسەر کۆی گشتی دەکەین و پەسەندی دەکەین. دوای ئەوە نەخشەی جوگرافیت بۆ دەبێتەوە، کلیک لەسەر Home بکە، ئەو شوێنە دیاری دەکات کە لێوەی داوای خواردن دەکەی. دواتر کلیک لەسەر بیکڕە بکە. لە لاپەڕەی داهاتوو جۆری پارەدان دیاری دەکەین، بە cash یاخود بە FastPay پارە دەدەی. بەڵام لە یەکەم ڕۆژی نەورۆزەوە تا کۆتا ڕۆژی نەورۆز گەیانی خواردنەکان بەبێ بەرامبەرە، واتە لەو ماوەیەدا تۆ خواردن داوا بکەیت ئەوە بێ بەرامبەر بۆت دێنتە ماڵەوە، تۆ بەس پارەی خواردنەکە دەدەیت و بێ بەرامبەر دێتە ماڵەوە. بەڵێ application لەزۆ ئیتس ئێستا لە هەردوو سیستەمی ئەندرۆید و iOS بەردەستە، ئێوەش دەتوانن لە مۆبایلەکانتانەوە download بکەن و هەردوو لینکەکەشم لە description ی ڤیدیۆکە دانا، واتە بۆ ئەندرۆید و iOS بە کوردێکی خۆمان گالاکسی و ئایفۆن. بەڵێ کاتێک application ەکە دەتەوێت دەتوانیت خوارد داوای خواردن بکەیت و بە delivery بۆت بێتن، بەڵام لە ئێستادا تەنها بۆ شاری هەولێر و دهۆک بەردەستە و بەم نزیکانە بە زووترین کات بۆ شارەکانی تریش بەردەست دەبێت و delivery واتە خواردن کە دێت بۆ ماڵەکەت ئەو ڕێگایە بە بێ بەرامبەرە، واتە بەبێ بەرامبەر بۆ دەهێنتە ماڵەوە، تۆ پارەکە دێت و بەبێ بەرامبەر بۆ دێنتە ماڵەوە، بەڵام ئەوە کاتیە 21 مانگ بۆ دەست پێ دەکات و ئێوەش دەتوانن application ەکە دابەزێنن کە لینکەکەیم لە description داناوە. تا ڤیدیۆکی تر هەر شاد و بەختەوەر بن.